لە تەوەری دووەمی بەیانی باش کوردستان لەگەڵتان بەردەوامین و سەرەتاش ئاماژەمان پێکدا باس لە شتی مارکە دەکەین کە بۆچی هاوڵاتیان پەنا دەبەنە بەر شتە مارکەکان لە کاتێکدا گەر پێویستێکی سەرەتایی ڕۆژانەشیان نەبێ. باس لە ئاڵودەبوونی تاک دەکەین بە شتی مارکە و شتە بەناوبانگەکانەوە بۆ مەبەستەش میوانداری دکتۆر ئەفرام محەمەدمان کردووە کە پسپۆری دەروونیە. دکتۆر بەیانی باش، بەخێر بێی بۆ تەوەری بەیانی باش. خۆشحاڵت کردین ئەمڕۆ لەگەڵمانی. دکتۆر دەمەوێت سەرەتا بەوە دەست پێ بکەم بۆچی تاک ئاڵودەی شتە مارکەکان دەبێت؟ خۆی بێگومان هەمیشە کاتێ تاک هەست بە بۆشاییەک یان هەست بە بەتاڵیەک لە ناخی خۆیا بکا هەوڵەیە سیما و کەسێتی خۆی بە شتێکی تر بەهێزتر بکا. واتە ئەم کەسە لە ناخی خۆیا بۆشاییەک، بەتاڵیەک، هەست بە نەقسێ، خۆ بە کەمزانینێک هەیە، هەوڵەیە بە کەرەستەکان ئەم بەهای خۆی بەرز بکاتەوە. بەڵام لە ڕاستیا بەرز کردنەوەی ئەم بەهایە تەنها لای ئەو کەسانە ئەبێت بەم کەرەستانە کە نرخی تاک نازانێ. بەڵام کاتێک کەسێکی تر ئەم کەسە ئەچێتە ناو کۆڕێک کۆبوونەوەیەکەوانێ ئەو کەسانەی کە لەو شوێنە دانیشتوون، ئەو کەسانەی کە بەلایانەوە بەهای مرۆڤ بریتیە لە ئاستی ڕۆشنبیری، لە ئاستی بڕوانامەکەی، لە ئاستی کەسێتی، لە ئاستی خزمەتی کۆمەڵایەتی، لە ئاستی مرۆڤدۆستی، لە ئاستی ژینگەپارێزی، بەلایانەوە بەهای مرۆڤ ئەم شتانە بێ، ئەم کەسە هیچ بەهاکەی زیای نەکردووە لای ئەمانە. تەنها لای کەسێ بەهای بەرزە بێ کە ئەم کەسەش وەکو ئەم بەهەمان شێوە بۆشاییەک هەیە لە ناخیا وا هەستەکا بوونی هەندێک کاڵا، بوونی هەندێک کەرەسە، بوونی هەندێ پێداویستی زیاتر لە پێویست. چونکە ئەمانەی کە ناوی مارکەیە هەرە بەشە زۆرەکەی هیچ گرنگیەک و ئەهمیەتێکی نیە لە ژیانی تۆیا. چونکە بۆ لە خوار ئەو مارکەیە و بە quality باشتر و بە شێوەیەکی جوانتریشە و هەمان نرخیش نیە. بۆ نمونە ئەم تاکەی کە ئەماکا تەنها بۆ پڕکردنەوەی ئەو بۆشایە کە لە ناخی خۆیا. دووەم شت ئەم کەسەی کە ئەماکا لەبەرئەوەی توانای ئەوەی نیە لە بوارەکانی تری ژیانا ئاخاوتنێکی بۆ نمونە تۆ بینی کەسێک هێنێ بە ناوی شاجوانێکەوە شاژنێکە پێشوازی لێ ئەکرێ لە یەکێ لە کەناڵەکانا کە ئەمە شاجوانە ئەڵێ من جامتایەکەم کڕیوە بەونە پێڵاوێکم کڕیوە بەونە ئەوەم کڕیوە بەونە ئەم کەسە لەبەرئەوەی هیچی کەی پێ نیە باسی بکا یعنی تۆ ئەم کەس گەر بینیتە سەر تەلەفزیۆن مقابەلەی بکەی ئەم کەسە نە لە بواری پەروەردەیی نە لە بواری دەروونی نە لە بواری زانستی نە لە بواری کۆمەڵاتی نە لە بواری مافی مرۆڤ نە لە بواری ڕامیاری لە هیچ بوارێک ئەم کەسە هیچ شتێکی نیە باسی بکات تەنها توانێت باس لە کەرەستەکان بکا چونکە کەسە ناتوانێت باس لە شتێ بکا سوودی هەبێ بۆ کۆمەڵگە بۆیە کاتێک وتە گفتوگۆیەکی جدیانە لەگەڵی هەستەکەی هەموو سەرمایەی ئەم کەسە و هەموو ژێرخانی زانستی و فەلسیفی و مەعریفی ئەم کەسە بەشی 10 خولەک ناکا. بەڵام کاتێ تەنها پێکەنین بێت و قسەیەک بێت و هەندێ شتێ بێت کە باس لە قوماشێ بکا، باس لە پێڵاوێ بکا و پێشکەشکارکە بە دەمی و پێ بکەنێ، ئەبینی بەرنامەکە 2 سەعات دانیشێ ئەمە قسە ئەکا. چون ئەم کەسە بە ڕاستی تەنها خەریکی ئەمانەیە و بەشێکی زۆریشیان لێرەوە بە تەحەداوە ئەیڵێم نازانێ جیاوازی مارکە و غەیری مارکە چیە. کاتێ ئەو شتێک کە چێ ئەیکڕێ. دەیەها نموونەم لایە لەو کەسانە. کە چۆن شتیان کڕۆ بە ناوی مارکە دوای کە بردوونەتەوە دوای 2-3 مانگ توێتی وەڵا مە لای ئەمە نەکڕێ مە مارکە نییە مە شتێکی عادیە یان پێیان نیابیت یعنی دەیەها نموونەم لای شتیان کڕۆ بە 40 وەرەقە بە 50 وەرەقە دوای کە بردوویانەتەوە بۆ دوکانێکی تر کە بڵێن بە هەمان شێوە ئەو مارکەیە ئەفرۆشرێت نا ئەمە ئەسڵی نییە کە تۆ کڕیوتە ئەمە هی ئێمە نییە بەڵام هەر لە دوکانێکی لایان کردە کە سەر بە هەمان کۆمپانیا بۆیە لە ڕاستی ئەمە دەرخا ئەم کەسە نەک تەنها لە بوارەکانی کە لە ڕووی دەروونیەوە بەتاڵێک و بۆشایەکی هەیە، تەنانەت لەم بوارەشا کە خۆی پێ دەرەخا، لەم بوارەشا هەر شارەزایی نییە، بەڵام تر کەوتۆتە ناو بازنەکەوە، کەوتۆتە ناو ساحەکەوە بەبێ ئەوەی بزانێ و زۆر جار ئەم کەسانە بەشێکی بەرچاویان، ناڵێم هەر هەمووی، ئەمانە پارەی خۆیان نییە پێوی ماندوو بووبێتن، بەشێکی بەرچاویان کەسانیش کێ بۆیان ئەکڕێ. باشە. ئەمیش دانیشێ لە social media تەنها ئەوەیە سناپێکی پێ کا، وێنەیەکی پێ بڵاوە کاتەوە نێ جگە لەوە ناچێتە هیچ بوارێکی بڵێ جۆرێک بێ لە کەسێتی، بۆیە هەر وەکوو پێناسەیەک ئەمە پێناسەی وەزیری بازرگانی فەرەنسا کاڵێ ئەڵێ مارکە بریتیە لە درۆیەکی گەورە کە زیرەکەکان خوڵقاندویانە بۆ دزینی پارەی دەوڵەمەندەکان، بەڵام بەداخەوە هەژارەکان باوەڕیان پێ کردووە. زۆر باشە دکتۆر یانی بۆتە عوقدەیەکی دەروونی لەوەی کە تۆ بۆ نمونە ئەگەر ئەم موبایلە ئەگەر ئەم مارکەی پێوە نەبوو کەواتە موبایلێکی باش نییە ئەم کاتژمێرە ئەگەر ئەم مارکەیە و لۆگۆی ئەو مارکەی لەسەر نەبوو کاتژمێرێکی باش نییە چاکەتەکەی بەرمان یعنی ئەمە چ ڕوویەکی ڕاستی هەیە؟ ئەمە نەخۆشی دەرونی نییە؟ ڕەنگە ئەمە quality ئەم موبایلە من کە ئەو لۆگۆیشی لەسەر نییە ڕەنگە quality زۆر زۆر باشتر بێ بە نرخێکی زۆر هەرزانتریش بێ. ئەمە عوقدە دەرونیە ینی لە چیەوە دروست دەبێ و چۆن چارەسەرەکە؟ مادام باسی مۆبایلە کرد با هەر لەوە نموونە بێنمەوە لەگەڵ چاکەتە باسی چاکەتیش کرد لەو دوانە نموونەوە بۆی هێنەوە. باشە. مۆبایل دەرچێت لە بازاڕ هەندێ مارکە بە نزیکی 15 بۆ 20 وەرەقەیە. مۆبایل هەیە زۆر لە خوار ئەوانێ 6 بە 7 بە 8 وەرەقەیە زۆر لەو مۆبایلی مارکەی کە باس دەکرێ مواسەفاتی زیاترە، ڕامی خێراترە، کامێرەکەی دقەی زیاترە، دیزاینیشی جوانترە. بۆیە ئەم کەسەی کە شتە کڕێ quality شتەکە ناکڕێ. تەنها ئەو لۆگۆیە ئەکڕێ کە هی ئەو مارکەیە. بۆی کە دەیان بڵێ من ئەم شتەم کڕیوە بەونە پارە. واتە ئەم کەسە ئەوەنە مەبەستیەتی کە دەری بخا کە من پارەم هەیە، توانای مادیم هەیە ئەم شتەم کڕیوە، ئەونە لە quality شتەکان نازانێ. بە کاملی دڵنیاییەوە هەر ئەو کۆمپانیا خۆی ئەو شتەی کە داناو لۆگۆکەی لەسەرە. مواسەفاتەکانی هەمووی لابەرێ. مواسەفاتی زۆر زۆر نزمتریشی لەسەر دانێ. نیوەی بەکارهێنەرەکەی نازان ئەم شتە چییە. ڕاست. چونکە هەندێ شتی هەر تیایە ئەم کەسە ئەو ساڵ دوو ساڵەی کە پێتی ئەم مۆبایلە هەر نازانێ بەکاری بێنێ. یانی دوو ساڵ تێپەڕێ بەسەر مۆبایلەکە دوو مۆدیلی کەش هاتووە نازانێ بەکاری بێنێ. ئەو کەسەی کە دانیشێ بە بۆچوونی خۆی شتێکی زۆر گرنگە مرۆڤ ئازادە لەو توانای کە هەیەتی کاری خێر و چاکە و خێرخوازی بکا یان نا. مرۆڤ بۆی هەیە پارەی دنیای هەبێ و دینارێکیش نەکا بە خێر، هەشە ڕەنگە 100,000 بێ نوێی بکا بە خێر، لەوێ مرۆڤ ئازادە چۆنێکە. بەڵام هەر ئەم کەسەی کە ئەیبینی پارەیەکی زۆرە بە شتێکی بێ بەها کە هیچ قیمەتێکی نییە، ئەبینی لە هەندێ بەرنامەیە دەرەچێ کەوا من حەز دەکەم یارمەتی هەژار بەم، ئەوی حکومەت ئەوە بکا ئەو بکا ئەو بکا، بەڵام ئایا تۆ خۆت لەم پارە زۆرەی کە بەم شتە بێمانایانە، ئایا تۆ ناتوانی هاوکاری هەندێک کەس بکەی کە ئێستا وەرزی کردنەوەی خوێندنە؟ من لەسەر چاکەت با نموونەیەکت پێ بڵێم، برادەرێکمان هاتووە لە دەرەوە پێش ئەوەی کڕۆنا بڵاو بێتەوە مانگی یەکی 2020 ئاوا چوار کەس بووین بانگەشەمان کرد و دەعوەتیان کرد چووین لە شوێنێکا دانیشتین لە مەتعەمێکا ئاوا قسەمانە کرد دیار بوو چاکەتی وەکو ئێمە چاکەتی ناسک بوو ئاوا بە سووکی دەستی لای وەکو منەوە ئاوا چاکەتەکە ئیعتیادی خەمی نەبێت دەستی پیا بێنێ برادەرێکم وتی بەڕاستی ئەم چاکەتی تۆ زۆر جوانە وتی وەڵا ئەوە 80 وەرەقەم پێیاوە یانی 8000 دۆلار. برادەرێکیشم ئەزانێ من قسەم زۆر زۆر بەرەو ڕووە وتی ئەی خاتوو گیان تۆ ڕێ چێ لەسەر ئەو چاکەتە؟ ئاوا دانیشتم وتم ئەم چاکەتەی بەڕێزت ئەگەر تەبعەن ئەمناسی بەڵام یانی تر زۆر پەیوەندیمان پتەو نەبوو یانی وەکو دوانەکەی کە نەبوو ناسیاوێتیمان باشە. وتم ئەگەر ئاوی پیاکەم تەڕە بێ؟ وتی ئەی چۆن تەڕ نابێ خاتوو گیان؟ وتم ئەگەر ئەم شەربەتەی پیاکەم پیسە بێ؟ وتی بەڵێ. وتم بە چەرخە سووتێ؟ وتم کەواتە گرنگیەکەی چیە؟ وتم ئەم چاکەتەی من کە من هێشتا دۆلارم پیاوە هەر هەمان شتی تۆ کە. وتم بەڵام بە ڕەئی من ئەگەر ئەم قاپەی لەبەر دەستم ئێستا قاپەکە خواردن نەهاتووە یانی ئەم موناقەشەی پێش خواردنە باشە. وتم ئەگەر لەم قاپەیە مێشکی من دەربێنی یەکی بە 80 پارچەوە یەک پارچەی کە ئەمێنێتەوە بڵێی ئایا تۆ 80 وەرەقی بە چاکەت ئەڵێ نەوەڵا 80 وەرەقی پێ نا وتم ئەم پارچە بچووکە لەوەی تۆ عاقڵترە ئەوە بکە وتم چونکە تۆ ئەم 80 وەرەقە توانی زۆر شتی کەی پێ بکەی کە دڵی زۆر کەسی کەی پێ خۆش بکەی. ڕاست. ئێوە هاتینە خوارەوانێ ئەو برادەرەی کە لەگەڵیا ڕۆشتم وتی تۆ ماڵتان نزیکە لەم شوێنەوە سەیارەم ئەهێنا وتی کاک تۆ شتێ و لەم عاجز نابی وتم نەوەڵا وتی ئەزانی قاتەکەی بەری من دوو دەفتەرم پیاوە واتە 20,000 دلار بۆ قات وتم ئەی لەسەرەوە بۆ قسەم نەکرد وتی ئەخر بم تەوە گارسۆنەکە وەرن بیکەنە خوار وتی هەڵم وتی لە ترسی وتی مەڵێن نەمێرە قسە بکە بۆیە بەڕاستی ئەگەر ئەمە جۆرێک نەبێت لە نەقس حیکمەتێک نییە لەوەی کە تۆ پۆشاکێک خۆتی پێداپۆشی 20,000 دۆلاری پێ بەی. حیکمەتێک نیە لەوەی کە تۆ جووتێ پێڵاو لە سەروو دەفتەرێکەوە بێ کە خەڵکی ڕەنگە سەیارەکە بایی دەفتەرێ نەبێ. حیکمەتێک لەوەی کەوا تۆ شتێ بکڕی ئامێرێک کە بزانی بۆ ماوەیەکی کاتیە ئەو مۆبایلەی کە تۆ ئەیکڕی ساڵێکی کە مۆدیلە نەما گەر تۆ ئێستا مۆدیل بێ هەموو ساڵێ بیگۆڕی بەڵام دوای هەرمی خۆت بەرە بازاڕ کەسێ بە 20 وەرەقەی کڕیت دوای ساڵێک کە لە بازاڕ دە وەرەقە ئەکا حەوت وەرەقەکە ئەسڵەن تۆ نابێ بیفرۆشی چونکە مۆبایلی خۆت نابێ بێ بە خەڵکی تۆ نایفرۆشی تۆ ئایا تۆ هەموو ساڵی ئەم پارەیەی ئەمە ئەگەر جۆرێک نەبێ لە خۆ بە کەم زانین لە نەقس لە نەبوونی سەلیقە لە هونەری ژیانە تۆ تۆ لە هەچ وڵاتێک کا بژیت کۆمەڵێک کەسی زۆرێ پێویستیان بە تۆ تۆ کاتێ خوای گەورە نیعمەتێکت هەیاتێ حیکمەتی نییە بەم جۆرە سەرفی کەی بۆیە لە شەرعا فەرموێ کلوا واشربوا ولا تسرفوا ئەڵێ بخۆن بخۆن و چێکن بیکەن بەڵام ئیسراف مەکەن ئەمە جۆرێکە لە ئیسرافێکی بێمانا کە تەنها نەقسێکی دەروونیە نەک بریتی بێت لە ئازایەتێک لە گرنگ یانی کە ڤیدیۆیەکی وا بڵاوە کات تۆ منەی بینم بەڕاستی بەزەیم بەو کەسەیەتەوە بەزەیم ئەم کەسە گەشتە چ ئاستێک لە نەزانی لە نەشارەزایی لە بێڕێزی بەرامبەر بە خەڵکی کە خەڵکی پارەی شتێکی سادەی نەبێ تۆ دانیشی پۆست بۆ لێ بێت کەوا جلێکی بۆ کێنیت بۆ نەکڕیبێ پۆشاکێکت بۆ نەکڕیبێ مۆبایلێکت بۆ نەکڕیبێ. زۆر باشە دکتۆر زۆر جار تاک بە شێوەیەک ئاڵوودە بێ بە شێوەیەک ئاڵودەی کڕینی شتە مارکەکان دەبێت کە شتێکی تازە دەرەچێ و ئاستەکان ناچار و ئەبێ و شتە بکڕێ ئیتر بۆی گرینگ نییە کە پارەکەی چۆن پەیدا دەبێ و هەوڵی پەیدابوونیەدا وەکو لەم ساڵانەی دوایدا کە بەر گوێمان کەوت ئامادە بوو گورچیلەیەکی خۆی بفرۆشێ بۆی مۆبایلێکی زیرەکی پێ بکڕێ. هەر لەم چەند ڕۆژەش شاڕێن باس بێگومان. باشە تاک بۆچی وای لێهاتووە کە هەستەکان ناچارە ئەو شتە بکڕێت؟ هەچ وەختێ پێوەری بەهاکانی ئێمە بریتی بوو لە social media، لە تیکتۆک، لە ئینستاگرام، کۆمەڵێک کەسمان کرد بە نموونەی باڵای خۆمان کە ئەمانە هیچ نموونەیەک نەبن، ناچاری بی لە ئاسایی ئەوان بکەیتەوانێ. کاتێ تۆ هەموو هەموو غەمتەوە بێ چ ئەکتەرێ چ شتێکی کڕی چ پۆشاکێک کڕی چ مۆبایلێکی کڕی چ لاپتۆپێکی کڕی چ قاتێکی کڕی تۆش کە مناڵەکەت لەسەر ئەم شێوازە ڕاهێنا ئەم مناڵە ئەمە بریتە لە نمونە باڵاکەی نمونە باڵاکەی مناڵەکەی تۆ مامۆستاکەی نییە مامی نییە. خاڵی نییە، ئەو کەسانەیە کە بەلای کەسێکی گرنگن، نموونە باڵای ئەم کەسە بریتیە لە هەندێ figure ی social media کە ئەم کەسانە ئەو خوایە خۆی نەبێ کەس نازانێ بەشێکی بەرچاویان چۆنە پارەیە پەیاکا چونکە ئەو پیشانەی کە ئەوان باسیەکەن لەگەڵ ئەو پارەی کە ئیبینی بە هیچ جۆرێ لەیەک ناچێ یانی نابێ بێژەرێکی کەناڵە بڵێ من موچەکەم بریتیە لە ملیۆنێ دینار بەڵام سارەکەم بریتیە لە 20 دەفتەر. چونکە هەتا ئەو کاتەی کە ئەم کەسە ڕوح ئەسپێرێ ئەم لە پارە وەرناگرێ بۆیە ئەم کەسەی کە تۆڵێ بۆ ئالوودە ئەبێ چۆ گەر تۆ هاتی لەسەر شتێ ڕاهاتی هەمیشە سێرت کرد جارێ دوان پێنج دە 50 60 تۆ توازنی ئەگەر ئەو شتەت نەبێ هەست بە نەقسەکەی دواتر تۆی سێری دەوروبەری خۆت دەکەیت کە کۆمەڵی هاوڕێت هەیە بەلایانەوە گرنگە وێنەی مۆبایلەکەی وێنەی قاتەکەی وێنەی ئەو دوکانەی کە چێشتی لێ هێشتا پێ چۆن ژوور سێ جوار ڕەسمی گرێ حەتا ئەو خواردنەی کە خوا لە چێشتخانەیەکە ئەو نە خەریکی وێنەگرتنی خواردنەکەی و snap ی بکا دوای نیوەی ئەو خواردنە ناخوا. من خەڵکم دیوە مێزی تەنیشتەکەی وێنەی ئەوی گرتووە ئەوی داناوە لە snap ا یانی کە خۆی نەیتوانی ئەو خواردنە بکڕێ خواردنێکی کەم بووە وتی تخوا بەیانی بتوان ڕەسمی خواردنی ئێوە بگرم ڕەسمی ئێمی گرتووە وتم قەیچەکە بگرە مادام بۆ snap ە بیگرە یعنی ڕەسمی مێزەکەی ئێمی گرتووە کە خواردنەکان تۆزێ زووەتە من پێنج شەش کەس بووین دانیشتوان دوو کەس بوون بۆی بڵێ ئەم خەڵکەم داوەت کرد ئەو نە ڕەسمی خواردنەکەی دانا مانای ئەم کەسە ئەو نییە بەلایەوە گرنگە بە شێوەیەکی درۆ بژی ئەو نە بەلای گرنگە بە ڕاستی خۆی بژی بە شکڵەکە ئەژی یعنی پێی گرنگ بڵێ چوومە تۆ مەتەمە خواردنی شەش کەسم داوەت کردووە کە لە کاتێک کە توانای ئەمەی نەبێ وەک تۆڵی دواتر ناز پەنا باتە بەر هەندێ شت کە ڕێگەی ناتەندروستە چۆن کەسێک کە ئالوودەی مادەی هۆشبەرە بێ خۆ کە مادەکەی دەست نەکەوێت چێکا ئۆتۆمبیلەکەی فرۆشێ ئاڵتونی ژنەکەی فرۆشێ شتەکانی کە ئەفرۆشێ خانووکەی فرۆشێ پەنا باتە بەر قەرز دوای ئەم بدەنە پەنا باتە بەر دزی کردن یەکەم جار ڕێگە تەندروستەکان دوای قەرزەکە دوای تر هیچ قەرزی ناتە پەنا باتە بەرەوە ئەمیش هەر هەمان شتە ئەم کەسێک کە ئالوودە ئەبێ بەم شتە ئامادەیە بۆ گەشتن بەو ئەنجامە هەموو شتێ بکا چوە ئەو چێژەی کە ئیبینێ لە مێشکە کاتێ ئەو وێنەیە دانێ 200 کەس لایکی بەو 200 ئەڵێ دەستت خۆش بێ 200 تەشجیعیەکە لەو کاتەیە دۆپامین دەردرێ لە مێشکە مێشکی ئەم کەسە بە چێژێکی تایبەتیەکە هەروەکو چۆن مادە هۆشبەرە کۆ دروستەکە کاتێک کە ئەمە نەکا ئەم مادەیە کەمە بێتەوانێ هەست بە بێتاقەتی، قەلەقی، دڵتەنگی، بێزاری و ناڕەحەتیەکە. بۆ ڕزگاربوون لەم ناڕەحەتیە لاری نیە یان بە ڕێگەی تەندروست یان بە تان تەندروست. تەندروستەکە چیە؟ یانی تۆ ئەمە تەندروستە وەڵا شتێکی باشە بەڵام ناچار بێ فشار خاتە سەر ماڵەوەیان لە هەندێ شتێک نی خۆی بێبەشەکا زۆر باشە. بۆی ئەمە بکڕێ. باشە باسی ماڵەوەت کرد ئەمە لێکەوتەی خێزانی نابێ دکتۆر یانی بۆ نمونە من لە ماڵەوە فێرکراوم کە ئەبێ جلوبەرگەکەم بەم شێوازە بێ لە کاتی ئەوەی کە ئەچمە ژیانی هاوسەرگیریەوە بۆ نمونە بووکە خان داوای عەزێکی زۆر گران بەهاکە داوای ماڵەکەکە کە ڕەنگە لە توانا و قوتی منانە بێ ئەم پارەیە لەبەرەوەی پێشتر وا ڕاهێنراوە ماڵەوەیان ئەوەی بۆ کردووە ئەمە ناکاتە هۆیەوەی کە پێکەوە ژیان ئیتر بەرەو لاواز بوون بڕوانەی هێڵێ یعنی یەکێک لە هۆکارەکان ئەمە نییە کە کەسی بەرامبەرت بەو شێوازە پەروەردە کراوە لەگەڵ گیرفانی تۆ ناگونجێ. ئەمە یەکێ لەوانەی کەوا هەیە ئەگەر تۆ نەتزانی هونەری دایکایەتی و باوکایەتی جێبەجێ بکەی ئەگەرێ مناڵەکە توشی گرفتی گەورە ئەکەی ئەگەر تۆ مناڵەکەت هەر لە سەرەتاوە وا ڕێهێنا وەک وتم بە ناوی مارکەوە شتی گرانبەهات پێ کڕی ژماردنی خۆی نەزانی هەرچۆنێ بێ پارە سەرف بکا بەلایەوە گرنگ نەبێ quality ئەم شتە لەگەڵ بەها مادێکا یەک ئەگرێتەوانێ یان نا فێری ئەمە بوو دوایی کە گەورە بێ ئەم کەسە ناتوانێ کەسێکی تەندروست بێ لە ژیانی کۆمەڵاتیا من نمونەیەکم باس کرد پێش بەرنامەکە هەر ماوە پێش ئێستا بوو خاتوونێ چۆ پرۆسەی هاوسەریەوانێ داوای جلێکی بووکێنیە کرد لە کوڕەکە کە لە درەو بۆی بێنێت بایی 80 هەزار دۆلار واتە هەشت دەفتەر نەک 8000 80 هەزار یعنی بای هەشت دەفتەرە کوڕەکە توانای ئەمەی هەبوو بەڵام ئەوی من ئەقڵم نایبڕێ ئەم شتە بکەم ی هەشت دەفتەرەکەم هەیە بیکەم بەڵام وتم لە بریەوە شوقێکەکەم بەناو تۆ شتێکی کەت بۆ کڕم بەڵام ئەقڵم نایبڕێ جلێکی بووکێنی هەشت دەفتەری پێ بەم. ئەم خاتوونە زۆر مصر بوو لەسەرم ئەوی من ئەبێ لە حەفلەکە بۆی هاوڕێکانم ببینێ بۆی کە وێنە ئەگیرێ ئەمە ئەمێنێتەوانێ من ئەمەی پێکەم ئەوەی پێکەم بڵاوی کەمەوە لە شوێنان هەتاوەکو ئیتر زۆر لەسەرم ئەدوان. ئاخرام دوانە کە نزیکی شەش مانگ پێشەوەش بەیەکەوە قسە و شتیان هەبووە. فەشەلی هێنانەوە بە ژن وت. وتی ئەگەر ئەم کچە بەلایەوە بوونی ئەم پارچە قوماشە لە هەموو شتەکانی من گرنگتر بێ، سبەینێ ئەم خاتوونە بەلایەوە شتێکی کەش هەر وای لێکا کە واز بێنێ لە من. وتی ئەگەر ئەمڕۆ ئەم هەموو باشیەکانی من لە تای تەرەزووێکا دابنێ، بوونی پارچە قوماشێک کە لە تاکەی ترا دابنێ بۆ دڵی هاوڕێکانی، سبەینێ ئەمە ناتوانم کە سبەی لەگەڵیا بژیم. وتی من هەستم کردووە ئەم لە ماڵەوە بەجێ پاتەوە خۆم کردووە وای فەترەی باش بێ بێتەوە سەر خۆی بەس تەنها شتێکی بڵێین تەمەنێکی هەرزەکارانە دواتر واز بێنێ. وتی بەڵام ئەم کە لە مارێکیا وا بکا سبەینێ لەوی کەشا هەر واکا لە گواستنەوەکەشا هەر وا بێ لە ئەساسی ناوماڵیش هەر وا بێ لە شتەکان کەر بە هەمان شێوە بێ من هەر لە شوێنێکا لێم ئەپچڕێ کە نەتوانم بیکەم. بۆیە هەندێ جار کە تۆ بەو شێوە مناڵت ڕاهێنا تووشی گرفتێکەی. یەک نمونەی بچووکتان پێ بڵێم من تەقریبی. ساڵ شتێ پێش ئێستا چوومە شوێنێکەوە بۆ ئەساسی ناماڵ ژووری نووستن بکڕم. ژوورێکی نووستنم دی نووسرابوو 1700 دۆلار واتە حەڤە وەرەق. لەو کاتەشا ژنپێ هاتن سەیری شتێکی تریان کرد ئەساسی ناوماڵ وتی ئەمە بە چەنە؟ وتی بە 13000 دۆلار واتە 130 وەرەق. من سێرم کرد ئەوەی کە من سێرەکەم لەوەی ئەوان تۆزێ جوانتر دیارە و شتەکانی جوانتر وتم باش یانی چۆن ئەمە حەڤە وەرەق و 130 وەرەق کە سێرم کە من ڕەقەمەکەم غەڵەت خوێندۆتە نووسرا 17000 دۆلار واتە 170 نەک حەڤە منیش اعتیادیش خۆم تێک نیا دەرگای کەنتۆرەکەم کردەوە و دەستم هێنا بە ئەسفنجەکەی و ئەو خاوەن دوکانەکەی ناسم وتی کاک گیان باوەڕ بێ ئسفنجەکەشی لەگەڵ زەخت عالیە وایە وایە وتم وەڵی من بۆ ئەوە نییە ئەمێ بزانم ژنەکەشی لەگەڵیان بەبێژن بەونێ وتم یعنی بەڕاستی 170 وەرەقە خەڵکی بەشێکی زۆری خەڵکی بەمە ژیانی هاوسەری پێکهێنێ نەک تەنها ژووری نووستنەکە ژووری نووستنەکە و ژووری میوانەکە و مەتبەخەکەش و پێویستەکەشی پێ پێکهێنێ ناگاتە ئەمنەش ئەگەر ئەمە زیامەسرەفێکی خەیاڵی و بێمانا نەبێ، یانی ئایا ئەشێ تۆ چەند کیلۆ دارێک تەنها لەبەروی تۆ لە قەراغەکەی ناوێکت نووسیوە ئەم ناوەی پێوەیە بەو نەبێ؟ هەر ئەو کەرەسەی کە تۆ ئەیکڕیت بەو پارە زۆرە دوای مانگێ دوای 20 شەو بیبەرە بۆ هەمان شوێن بە ڕوبعێکی ئەو نرخەی لێت وەرناگرێتەوانێ. بێگومان. بیبە بازاڕ ڕوبعێکی ئەو نرخە چ بازاڕ من ئەم شتەم بۆ چیە؟ چونکە لە شوێنی کەمە نافرۆشێت لە بازاڕێکی هەرزانە لای خۆشان ئامادە نین نەک بنوێ بە ڕوحی نوێ وەردەگرێ کەواتە تۆ ئەم پارە زۆرە کە ئەی ئەگەر بەشێک نەبێ لە ناتەواوەتیەک لە ناڕەحەتیەک لە نەقسێک لە تۆیا کەسەکەی ناتوانێت لەگەڵ هاوپۆلەکانی خۆتا هاوتەمەنەکانی خۆتا هاوپیشەکانی خۆتا هاوڕێکانی خۆتا لە هەمان ئاستابی ئەتوێ بەم شتانە ئەو بۆشایە پڕ بکەیتەوانێ لە ئاستی زانکۆ دکتۆرەکانی کەمیت بەڵام بەمە پڕێکێتۆ وەکو ئەندازیارە هەمان زانستی خەڵکیت پێ نیە بەم بۆشایە تۆ خۆت سەرخی بۆ چون خۆت بەمە سەرەکەویت وەکو کەسێک مامۆستاکێ تۆتوانی مامۆستاکانی کەت نیە بەمە خۆت پڕەکەیتۆ بۆیە هەندێ جار تاک بۆ ئەوەی کەوا ئاستی کۆمەڵایەتی ڕۆشنبیری زانستی خۆی کە لە خوارەوە بیهێنێتە سەرەوە بە بۆچوونی خۆی بەمە سەر ئەکەوێ چوە زانی ئەوانی تر ئامادەنین بێنە ئەم گۆڕەپانە و ئەم مونافەسەی لەگەڵ ئەما بکەن بە بۆچوونی خۆی لەویا شتێکی گرنگی کردووە بەڵام ڕەتمە تەنها شتێکی کاتیە تەنها چێکی کاتیە و دواتر هەندێک کەس لەمانە وەک تۆ وتت تووشی کێشەی خێزانی گەورە ئەبن تووشی دەیەها خێزان لەسەر مە جیابوونەوە ڕوویاوە کە یەکێکیان لەسەر ئەم شێوازە سوور بووە یان منداڵەکانیان تووشی گرفتی دەروونی بوون لەبەری پێشتر ڕایان هێناوە شتی گرانبەهایان بۆ بکڕن بەڵام دوای ساڵ دوو ساڵ کە تووشی کێشەی دارایی بوون نەیانتوانیوە ئەم مناڵە ڕانەهاتووە لەسەر ئەم بارودۆخە بژی. لە ڕووی زانستیشەوانێ ئەو خێزانەی کەوا لە ئاستێکی بەرز یەنە خوارەوانێ، ئیتر خێزان بێ یان تاک بێ، ئەگەری تووشبوونی ئەمانە بە خەمۆکی و بە دڵەڕاوکێ شەش ئەوەنەی کەسانێک تر کە خۆیان لە سەدا بە هەژاری ژیاون. یانی ئەوەی کەوا تووشی کێشەکە ئەبێ، تووشبوونەکەی شەش ئەوەنەی کەسێکی تر کە خۆی لە ئاستا هەر بە شێوە سادە و نۆرمەڵەکە ژیابێ. زۆر باشە دکتۆر زۆر جار دەبینین کۆمپانیاکانی جلوبەرگ یاخود کۆمپانیا بەناوبانگەکان بڵێین دەست بۆ کەسایەتیەکی دیار لە هەر لە جیهانیشدا ئەمە بۆ ئەوەی نمونەیەکی جلی ئەو کۆمپانیایە لەبەرکا ئەمە سەلمێنەری ئەوە نییە کە چاولێکەری هۆکارێکی بەربڵاوە بۆ ئاڵودەبوون بە شتە مارکەکانەوە؟ وەک بەڕێز سەری چاولێکەریە وا لەو خەڵکە ئەکات هەر بەڵام درۆکە کەسانی زیرەک کردوێتی بۆ دزینی پارەی دەوڵەمەند بەڵام خەڵکی هەژار چۆتە ناو ساحەکەوە کە توانای ئەوەی نیە بۆیە هەژارەکە توشی کێشەکە ئەبێ هەر لە سەروی کە تۆڵی مارکەکان ماوە پێش ئێستا ئەکتەرێکی بەناوبانگی سینی کە شوەکە جلی بوکێنەکەی بایی 31 ملیۆن دۆلارە دوای ئەکتەرێکی تر شوەکە بایی 12 ملیۆنە ئەکتەری سێم کەس بە نەقسە کا لە خۆیان توشی بێتاقەتی بێت لەبەر ئێوە کا پۆشاکەی هەرزان بۆیە 8 ملیۆن نیو دۆلار بوو. کە لە کاتێک ئەمانە لە وڵاتێکا ئەژین ئەو وڵاتە ڕۆژانە سەدا کەسی لە برسا ئەمرێ. یانی سین وڵاتێکە لە وڵاتانی کە هەژارە میللەتەکەی. یانی خەڵکی وێ ماندووبوونێکی زۆر کە ڕۆژ دۆلاری دوو دۆلاری دەست دەکەوێ. بۆیە ئەم کەسەی کە متم خۆی خەڵکی ئازادە لە پارەی خۆی کاری چاکە ئەکا یان ناکا. بەڵام خۆ گەر بە پێوەری من هەڵیسەنگێنی ئەم کەسەی کە دانیشێ ئەمە ئەکا. کەسێ لە کوردستان ئەم هەموو هەژاری و شتە هەیە. دامرکێ پۆز بۆ لێ با بڵێ جلی بوکێنەکەم بایی هەشت یان نۆ دەفتەرە، یان بڵێ جامتاکەم پێستی تیمساحە بایی دەفتەرێ دوو دەفتەرە، تۆ بێی لە کەناڵەکانە ڕیکلام و مقابەلە بۆ ئەم کەسە وەزانی کەسێکی گرنگت پێشکەش کردووە، بەڕای من ئەو کەڵانەش جێی پرسیارە. ئایا ئەم کەسە لە بری ئەمە نەیەتوانی یارمەتی دەیەها کەسی کە با؟ ئەم چەمکەی تۆ بێ حکومەت هەموو شتێ بکا، ئەی کەواتە بێ کاری خێرخوازی نەمێنێ، کاری چاکەکاری نەمێنێ. هەندێ شتێ کاری دەستەڵاتە، هەندێ شتێ کاری مرۆڤایەتییە. ئەی ئایا تۆ لەم هەموو ژینگەیە، لەم هەموو هەژاری کە لەم ئێرە باس دەکەم، لە هەموو جیهانا خەڵکی هەژار هەیە. لەو سعودەی کە خەڵکی ئەڵێ دەوڵەمەندترین وڵات خەڵکی وا ناڵێ لە سعودیە ساڵانە 3000 کەس لە برسا ئەمرێ ئەلو سعودی کەس خەڵکی لە برسا ئەمرێ خۆ لەوێ خەڵکی بە حساب دینداریشە خەڵکیشە پاری زۆراتە وڵات ئەو وڵاتە ئەوەنە پاریامەتی وڵاتانی کەیە بەڵام بڕۆ لە باشووری سعودیە ساڵانە 3000 کەس ساڵانە ئەمرێ لە برسا بە تایبەتی ئەو ناوچانەی کە شیعی تێ بۆیە لە ڕاستیا ئەمەی کەو کەسە ئەماکات تەنها چاولێکەری و هیچی تر ئەم کەسە لە پێگە مرۆڤایەتیەکانە لە بەشێکی زۆری دابڕاوە. یانی لە پێگەی مرۆڤ دۆستی، ژینگە دۆستی، خزمەتی مرۆڤ و مرۆڤایەتیەکان ئەم کەسە دابڕاوە. ئینا خۆ سەدەها شوێن هەیە چ لە وڵاتانی کە کە مرۆڤ بتوانێت دەستی هاوکاری بۆ درێژ کات، دەستی یارمەتی بۆ درێژ بکا، ئەو کاتە ئەو بکە بە ڕیکلام بۆ خۆت. ئەو بکە بە ڕیکلام بۆی خەڵکی بێ لەویا چاوت لێ بکا. بڵێ فڵانە ئەکتەر، فڵانە گۆرانیبێژ، فڵانە پزیشک، فڵانە ئەندازیار هات لە پارەی خۆی فڵانە شتی کرد. بڕۆ پرۆژەیەکی خێرخوازی بکە. پردێ دروست بکە، قوتابخانەیە دروست بکە، خەستەخانەیە دروست بکە، مزگەوتێ بکە، چیەکەی کە بە قەناعەت خۆت چیت بەلاوە گرنگە ئەوە بکە. بڕۆ ئێستا قوتابخانە نەکراوەتەوە، سەدها خوێندکار هەیە توانای کڕین کەرستەی خوێندنگەکەی نیە، کە خوێندنی ئەمساڵ کەرستەکە نزیک 50 هەزاری تێچێ، جانتا 15 هەزارە، قەڵەم و شت بەوە نیە. تۆ بڕۆ ئەو پارە زۆرەی ئەی بۆ کەرەسەی سەت ماڵ لە خوێندنگە گەڕەکەنشینەکانا بکڕە، بۆی جیاوازیش نەکەی هەژارەکە هەست بە نەقس کا لە خۆیا، بڵێ بۆ هەموو تەلەبەکانی پۆلی یەکێ کڕم. باشە دکتۆر ڕەنگە ئەم کەسانە ئەم جۆرە کەسانە ناونیشانێکی گەورەشیان هەبێ یعنی بۆ نمونە لەگە ڕێزم بۆ پیشەی مامۆستایەتی و دکتۆری و بێژەری ومانە ڕەنگە مامۆستایەک بێ دکتۆرێک بێ بێژەرێک بێ پرۆفیسۆرێک بێ بەڵام ینی ئەم ئەم ئەمە ڕەنگە لە ڕووی عقلیشەوە زۆر باڵا بێ ئەمە ئەکرێ پێی بڵین نەخۆشی یان ئەم کەسە وەکو ناوی نەخۆش ناوی بێنین؟ ئێمە ناتوانین بە هیچ کەسە بڵێین کە ئەم بڵێ ئەمە لیسانسە نەخۆشن. ئەمانە گرفتی دەروونیان هەیە. گرفت جیا لە خودی زاراوەی نەخۆشی. ئەم کەسانە لە نەقسێکەوە وای لێت یان لە خۆشباوەڕیەکەوانێ. کەس ناتوانێ بڵێ شتی مارکە هیچ ئەسڵی تیا نیە. هەندێ شتێ بە ڕاستی گرانە و ئەسڵیە. بۆ نموونە ئێستا عەترێک هەیە لە بازاڕ فرۆشێ لای خۆمانە لە دەرەوە. عەترەکە 30 سیسیە بە یەک ملیۆن دۆلار. یەک ملیۆن دۆلار. عەتری دەرەجە دوو کە دوای ئەوە فرۆشێ هی کلایڤینە ئەوەیان بە 380 هەزار دۆلارە. ئەم عەترە 30 سیسیە ئەگەر حساب بکەی هەر سیسیەکی سێ دەفتەر زیاتر ئەکەوێ. بەڵام ئەم عەترە لەبەر ئەوە نیە ئەو مادەی عەترەوەنە گرانە ئەم شوشەی کە لێ دروست کراوە سەری شوشەکە ئەڵماسە ئەوێکی ئاڵتونی پویانێ بەهۆی ئەم عەترەوە شتیکەی پێ ساغەکرێتەوانێ. تۆ ئێستا بینی سویچی سەیارە هەیە لە بازاڕە لای خۆمان سویچی سەیارە هەیە بە دوو دەفتەرە. هەر سویچەکە نەک سەیارەکە بەس سویچەکە بە دوو دەفتەرە بەڵام ئەم سویچە لەگەڵ سویچەکە کۆمەڵێ شتی ئاڵتونی پێوە دانراوە پارچەی بچوک ئەڵماسی تیا نزیکی چەند مسقاڵی ئاڵتونی تیا بەکارهێنراوە ئەم کەسە پێی جوانە کە مەدانی لە سەیارەکەی خۆ بەکاریشی نانێ چونکە سەیارەی ئەم کەسە بەسمی ئەم سویچەی هەر ناوێ بەڵام هەندێ جار لە وڵاتانە ئەمە بۆ ساغکردنەوەی پارەیە لە زۆربەی زۆری جیهانا کەرەسەی شەخسی خۆت باجی لەسەر نییە من باڵەخانێک بێ باجم بە حکومەت بەڵام ئەگەر ئۆتۆمبێلەکەی خۆم بایی چەند بێ باج نایەم بە حکومەت لەسەر عەترەکەم باج نایەم ئەم کەسەی ئەو پارە زۆرەی کە هەیەتی ئەینێ بۆ کەرەستەی شەخسی ئەمە لە دینیشا هەیە ئافرەت ئەڵێ گەر ئاڵتونەکەی خۆم زەکاتی ناکەوێ دانیشتوە چوار کیلۆی داناوە ئەڵێ ئەم چوار کیلۆیەکەم بە خۆما خشڵە بەڵام لە ڕاستیا کە گەشتە ئەو ئاستە ئیتر ئەم لە خشڵ نامێنێ لە جوانکاری ئەمە زەکاتێکە لە دەرو کە سیستەمی باچێ مرۆڤ ئەگەر شتێکی هەبێ لە سەرو پێویستی خۆی باجی ئەکەوێ بەڵام کەس بۆی نیە بڵێ ئەم خاتونە عەترێکی کڕ بە ملیۆنە دولار بێ باجمان بێت عەترەکە بۆ خۆمم کڕیوە تۆ قاتێکی کڕ بە 70 تا وەرەقە کەس بۆی نیە بڵێ باجی ئەم قاتەم بەیتێ چونکە پێشتر کۆمپانیەکە باج و شتی یاوە بۆیە هەندێ جار ئەم کەسانەی کەوا پلەیەکی بەرزیان نیە و ئەم شتە شەکڕن باڵێ بۆ سپی کردنەوەی پارە بۆی پارەکەی لە شتێکی ترا سەرف کرێ کە دیار نەبێت لە چیا سەرف کراوە بەڵام هەندێ جار مەرج نیە مرۆڤێ ئەگەر ئاستی خوێنەواری بەرز بوو، ئاستی ڕۆشنبیریشی بەرز بێ. ئەشێ مرۆڤ ئاستێکی خوێندنی باڵای هەیە، بەڵام لە ئاستی ڕۆشنبیری و هۆشیاری بازرگانی و کۆمەڵایەتیا ئەو ئاستە بەرزەی نییە. بە ئاسانی بە ڕیکلامی فریوەخوا. بە ئاسانی ڕەنگە ئەم کەسە بەرێ فڵانە هونەرمەند فیگەری تایبەتی ئەمە. کە بینی ئەو هونەرمەندە ئەو شتەی کڕیوە، ئەمیش ئەچێ هەمان شتە کڕێ. تر لە ئۆتۆمبیلێکە، لە خانوویەکە، لە دیزاینی شتێکە. زۆر باشە دکتۆر زۆر جار تاک هەوڵەدات چاوی بخەڵەتێنێ یانی مێشکی شتەکەی پێ ئەڵێ کاڵێ ئەم شتە شتە ڕاستەکەیە ئەزانێ کاڵایەکەیە لەوە هەرزانترە باشتریشە بەڵام چاوی ئەخەڵەتێنێ بۆی لۆگۆیەک یاخود شتێکی مارکێکی بەناوبانگ بکڕێ بەڵام گوێ بە ناوەڕۆکی ئەو شتە نایە کە شتێکی کە هەیە quality بەرزترە و باشتریشە و هەرزانترە بۆچی حەزی بەوەیە چاوی بخەڵەتێنێ بەڵام گرنگی بە مێشکی نایە. ئەمە ڕەنگە بەرنامەیەکی تایبەت بێ بەس لەسەر ئەمە قسە بکەین یەک بەرنامە چونکە بۆ وەڵامی ئەم پرسیارەی تۆ یەک title ی گەورەی ترە پێ وترێ جۆرەکانی کەسێتی ئێمە کەسێتی بینەریمان هەیە ئەوەی کە حەزی لە بینینی شتە کەسێتی سەمعیمان هەیە بیسەری کە بە بینین زیاتر شت بە بیستن شت وەرەگرێ کەسێتی حسیمان هەیە کەسێتی عاتفی سەرمایەداری ئەمڕۆ لە هەموو دنیا هەوڵەیە کەسە بیسەر بینەرەکان زۆر بکا کە سەیری شتەکە بۆیە کەسێکی ئێستانە ڤیدیۆکانی کەناڵەکان چەنە؟ دۆی دوو دەقەی سەر بەرنامەی من هەمووی وا دابەزێنە ڕەنگە هەزار لایکت بۆ نێ بەڵام چەند مەقتەعێکی بچوکی لێ وەرگرە یەک دەقە و دوو دەقەی دانێ لە page ەکەی خۆتانە 8000 10000 لایک ئەڕوا خەڵکی ئێستانە. شتی کورت و خێرایەوێ. ئەمە سیاسەتی بازرگانە. وار تۆ کە لە ماوەیەکی کەما بڕیار بەی. ئەگەر تۆ کەسێکی بی سەری بیت کەچی شتێک کڕی، پرس بە خوشتەکەی، بە برایەکت، بە کەسێکت، بە دراوسێکت کە گەشتیتە ئەم موناقەشانەوانە، ئەم پەرداخە ناکڕی بە 20 هەزار دینار کە بای هەزار دینار بێ. بەڵام ئەگەر بووی بە کەسێکی بینەری یەکسەر بڕیار بەیت لە ماوەیەکی کەما کە چووی بینیت تر ناوەستی قەرار یەکسەری کڕیت و تەواو. بۆیە ئێستا حەتا سیستمی خوێندن خەریکە وای لێ. چونکە سەرمایەداری توانیوتی شتێ بکا هەموو مرۆڤەکان بۆ ئەوە بەرێ کە لە ماوەیەکی کەما تر کە تۆ کڕی دوای پەشیمان بوونەوەی نییە. بەس یەکێ ڤیدیۆکانی تیک تۆک هی ئینستا هی فەیسبوک هەمووی چەند خولەکێکی کەمە. ئێستانە هەموو خەڵکی بڕۆ حەتا موحازەرە بەی تۆ لە زانکۆیە. ئەگەر مامۆستا جاران دەرسی شەرح کرد نزیکی سەعاتێ سەعات و نیو تەربیە گوێ گرت. ئێستا گەر مامۆستای لەو سەعاتەی حەفتاش تا وێنە نەگۆڕێ data show سلاید و شت دانەنێ کەس 20 دەقیقە گوێ لە مامۆستاکە ناگرێ. ئێستا حەتا وتاری جومعە هەندێ مامۆستای data show ی دانا. وتاری جومعە هەیە لە مزگەوتەکانا مامۆستا گەر وانە بێ خەڵکی 20 دەقیقە گوێم لێ ناگرێ. بڕۆ لە پۆلەکانا کتێبی مەکتەبەکان سەیرکە کتێبی 20 ساڵ پێ ئێستا زۆربەی ڕەش و سپی بوو چوار ڕەسمی تیا نەبوو. ئێستا کتێبەکان ڕەنگی سەوزی تیایە سووری تیایە شینی تیایە بۆچی؟ بۆی تۆ فێربی لە چاوە بڕیار بەی. کە فێری وەک بڕیاری چاو بوویت ئەو وەختە عەقڵ ئەو دەورە زۆرەی نابێ. بۆیە ئەو کەسانەی کە کەسێکی بینەرین شت زۆر ئەکڕن و بە خێرایش بڕیارە و بەلاشیەوە چاوی گرنگترە وەک لە بڕیاڕە عەقڵیەکەی خۆی. ئەمە سیستمێکی سەرمایەداری لەسەر من ئیشی گەورە کراوە یان ئەمە شتێک نیە لە خۆیەوە هاتبێتە ئاراوە. بازرگانەکان لەگەڵ دەیها دکتۆری دەروونی، لەگەڵ پسپۆڕی دەروونیە، لەگەڵ دیزاینەرە کۆبنەوە بە چ شێوەیە بتوانێ وا لە تۆ بکرێ بڕیارەکە لەم سنووری چاوە یەکسەر بدرێ نەک بڕیارەکە لە مێشکەوە بێ چونکە بڕیاری مێشک بێ ئێستا وتم گەر بە عەقڵ موناقەشەی بکەی ناڵێ قاتێ بە 100 دۆلار من ئەچم دوو دەفتەری پێ 20,000 دۆلاری پێ ئەم پەرداخە لە بازاڕ نرخەکەی هەزار بۆ 2000 دینار بێ تەنها لەبەر لۆگۆیەکی لەسەر بێ وێنەیەکی لەسەر کرابێ ناچێ بڵێی 40 50 هەزاری پێ بەڵام ئەگەر بڕیاری چاو بوو تۆ quality ئەمە هەڵناسەنگێنی quality ەکەی چیە ئەشکێ ناشکێ خراپە باشە تۆ بەس ئەو وێنەیەت مەبەست ئەو وێنەی لای تۆ هەبێ دایبنێی بۆیە بەداخەوە زوربەی کەس کە ئەگاتوێ بڕیاری چاوی هەبێ ئەمە جۆری کەسێتەکانە گۆڕانکاری بەسەرە و پێوی کەوا من تێبینیشەکەم ساڵ بە ساڵ ئەم ستایلە زیاترە بێ چونکە بۆ سەرمایەداری بە ئاسانی واز لەو توێژینەوانەی کە کردوێتی ئەمە توێژینەوەی زۆری لەسەر کراوە بەحسی زۆری لەسەر بە خەڵکی بۆیان ڕابکێشرێ بێ بەشێکی زۆری کەناڵەکانی social media لەو بوارە ئیشەکەن بەشێکی زۆری خەڵکی figure ێکە بۆ 100 کەسی کە تۆ ڕەنگە لە page ەکەی خۆتا سێ چوار پێنج 10,000 follower ت هەبێ کە وێنەیەک دانی لەو شتانە خۆ لەم پێچە زارە 100 کەسی موعجەبی ئەمەی تۆ بێ ئەو سەتە کە دایانە یەکی 100 کەسیکە موعجەبیان هەبێ بەو شێوە پێوترێ هێشووی، بەو شێوە هێشوویە گەشە ئەکا. من شتێک داناڵێ ئەم شتەم کڕیوە بەو نە، ڕەنگە لە page ەکەی منا 20,000 کەسێ. پۆستێک کە دانێم هەزار like م بۆ یەت. لەم هەزار like ە خۆ سەد کەسی توانای ئەو شتە بکڕێ. ئەم سەد کەسێکی سەتی کە بوو بە 10,000 کەس. ئەو دە هەزارە هەرێکی 20 کەسی کە لێ بکڕێ. بزانە چەند ژمارە کەس زیاد کرد. بۆیە لە ماوەیەکی کەما بینی خەڵکی پارەی زۆر ڕابووە سەر ڕاگەیاندن لەو بوارە ئیشەکە. زۆر باشە دکتۆر یانی من کەسێکە بینم هاوڕێیەکم بۆ نمونە هەمان ئەو کێشەیە جەنابت باست کرد جەنابت قسەکی خەڵک گوێ لێگرێ کەسێک هەست دەکا خۆی و شتە ئەو ئەو ئەوی کە بەڕێزە باسیەکەی لە خۆیان هەیە چارەسەر چییە ئەم کەسانە چی بکەن؟ یەکەم چارەسەرەوەیە ئەو کەسانەی تێبینی کراوە کە چەند شتە کڕن ئەگەر بە تەنیا بیکڕێ لەوە باشترە هاوڕێیەکی لەگەڵا بێ ڕەنگە من و تۆ بەیەکەوە بچین شت بکڕین برادەرێتێکی کەممان هەیە بەڵام زۆر نزیک نین من ئەگەر بە تەنیا بم ڕەنگە قاتێ بکڕم بە 100 دۆلار بەڵام کە تۆم لەگەڵا بی بە 150 کەش بێ ئیکڕم تێبینی کرد لە ڕووی عیلمیەوە گەر برادەرێک زیاتر لە کچ و کوڕا هەردوو ڕگەزگەمەی هەیە بۆ ئەوەی لای ئەو خۆ دەرخی کە تۆ شتی گرانترە کڕی هەر دوکاندارەکەش سعرەکەت گرانتر پێڵێ من خۆشم وەکو بەحس کردوومە وەکو توێژینەوە لەگەڵ سێ توێژەرە ئەجلێکی زۆر تایبەتە چوومەتە دوکانێکەوە کە دوکانەکە زانیتە من فڵانە کەس وتی ئەو چاکەتەمانەیە بایی 100 دۆلار هاتوومەتە دەرەوە دوای دە دەقە یەکێکم لە وەکت توێژەرەکان ناردووە کە جلێکی زۆر سادەی لەبەرە وەکو جلی کرێکارێکی لەبەرە تۆم بڕۆ لە هەمان دوکان سێهەم چاکەتە ڕەنگەکەی وای سەوایک بە چەند توێتی بە 60,000 و خەڵکی زۆر جار دوکانارەکەش لەسەر پێگەی تۆ گیرفانی تۆ نرخ دانێ بۆیە گرنگە چوتە دوکانێک ئەم شت بە تەنیا بچیت ئەگەر هاوڕێت لەگەڵا بێ زۆر سوعبەت هەبێ لەگەڵیا بزانێ سروشتی تۆ چۆنە ئەمە سوودیە بە دوو کەس و سەوای باشترەکەی بەڵام ئەگەر کەسێ بێ کەم بیناسی تۆ لام کەسە خۆت دەربخەی بڵێن کوڕ و کچێکن تازە بوون بە couple ی یەکتر ئەمە کارەساتە بەیەکەوە بچنە دوکانی بازاڕ چۆ کوڕەکە بێ و کچەکە دەری بخا کە کوڕێکی زۆر زۆر دەست بڵاوە هەر سەوا ناکا. کچەش بۆی دەری بخە لایم کوڕم کەسێکی زۆر زۆر باشە ڕێ بیکەر خۆم پارەکەت بۆیە بۆیە ئەمە لەم کاتە فریوە خۆیت دووەم شت کەرەسەی شەخسی خۆت حیکمەت نییە لە فەیسبوک و ئینستا و تویتەر و ئەم شتانە دایبنێی کە تۆ شتی خۆت دانەنا مولزەم نابی شتی گران بکڕی کە من ئەساسی ماڵەکەم تاقمێکی قەنەفەکرم چ پێویستەکە لە page ەکە بڵاوی بکەمەوانە کە من کراسێ کڕم پانتۆڵێ کڕم پێڵاوێ کڕم یعنی چ پێویستەکە کەرەسەی شەخسی ناوماڵی خۆم؟ لە پەیجەکانا یان لە سۆشیال میدیاکانا بڵاوی بکەمەوە چونکە ناچار بووم بڵاوی بکەمەوە ئەبێ بۆی خەڵکی بڵێن ئەم کەسە شتی باشتری کڕیوە بچم بڵێم گرانتر کڕیومە. بۆیە زۆر کەس لەمەشا پێوە ئەبێ. بەڵام گەر تۆ ڕاهاتی شتی شەخسی خۆت نەخستە ئەو شوێنانەوانێ ئەو وەختە ئەگەر بە سەد 200 دۆلاری بە سەد دۆلاری هەر ئەڵێی کڕیومە لە بری 100,000 50 هەزاری پێی. بۆیە ئەمە گرفتێکی ترە کە خەڵکی تێکرد. سێیەم شت تۆ ئەبینی شتە دوکانێک کەوانێ هەر بۆ نمونە لە لا کۆڵان کابرا دوکانێکی کردوە بە 100,000 مانگانە چوار جار بە خاموکەکەڵ کاکە دەری ناهێنێ بۆم بە 75,000 50 25 هەزارم خاتر بگرە 100,000 کرێ پێ نادرێ شتە دوکانەکەیەوە ئەی دوانزە مارکەی هەڵواسیوە یانی شتی وا لە کوێ دنیا هەیە این دوکان نار نووسێتەوە پێی پی پانزە جۆر پۆشاکی هەڵواسیوە ئیتر لە پۆشاکی ڕیازی لە پۆشاکی ئافرەتانەگر یانی دنیا مارکەی داناوە نمونەیەکتان پێ بڵێم عەتری شانێڵ عەترێکی تازەی دەرکردووە عەترەکە بە نزیکی دوانزە ملیۆن بە 126 هەزار یانی نزیکی دوانزە دەفتەر و شتێک لەناو تەمەن شانەڵ خۆڵێن فەرەنسیە بەڵام زۆربەی مەلەکانی لە ئیتالیا لە ئیتالیا شتەکان دروست دەکا بەڵام کە نووسرا بوو شانۆ لە فەرەنسا و ئەگەری کەم ئەسلەکە بێ ئەسلەکەی کە لە ئیتالیا مەعمەل ڕیسەکان لە ئیتالیا بە دوانزە دەفتەر و کەسرە باشە سی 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 تیایە هەمان عەتر لە بازار لێرە دانراوە هەمان شوشەیە دیزانەکەی سیەکە کراوە بە 100 سی سی یعنی سێونی ئەوی تیا نووسرا بە 12,000 کەشلێ چی؟ بەخوا کاکە ئەو وەجبەی کۆنە وەختێ کە دۆلار نزم بوو ئێستا بە پانزەیە. ئیخە باشە یانی تۆ مەعقولە عەترێ ناویشی ناوە چی؟ شانێڵی ئەسلی. ئێ بەڵام ئەگەر یەکێ تۆزێ شارەزایی هەبێ عەتر و شتی ئەو مارکانە بە مەسەلەی 50 و 100 و 200 دۆلار نییە عەتری ئەو مارکانە لە نرخێکانی هەموو کەسێ بیکڕێ. یان ئەبێ عەترەکە ئەونە مواسەفاتەکەی دابەزێنێ خەڵکی بیکڕێ بەڵام عەترێک نیە بە هەشت دۆلار بێ لە بازاڕەوە تۆ بڵێی لە فەرەنسا و لە ئیتالیاوە هێناومە بێ بێگومان ئەمە دروستکراوی هەندێ شوێنی ترە کە ناچتە قاڵبی ئەسڵی. دکتۆر زۆر زۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ لەگەڵ سپاس خۆش. سپاس بۆ دکتۆر ئەفرام محەمەد پسپۆری دەروونی کە لەم تەوەرەی بەیانی باش کوردستان لەگەڵماندا بوو. سپاس بۆ ئێوەش. خۆش. خۆشەویستان بەیانی باش کوردستان بە سەرجەم بڕگە و بابەتەکانیەوە پێشکەش کرا، هەینێکی پڕ چالاکیتان هەبێ و شاد بژین. کاتێکی.